دەستتان خۆش دەستەکانتان لەشتان خۆش ساغ بێت. ئەم بەیانییە بە ئاوازە پڕ هەست و سۆز و جۆشەکەی هونەرمەندی گەورەی کورد مامۆستا حەمە جەزا دەست پێ دەکەین کە لەگەڵ هاوکارانمان کاکە وەلید و کاکە ژەنیار و پڕۆگرامی ڕۆژێکی نوێ بەم جۆرە بە میوزیک دەست پێکەین لەگەڵ هاوکاری سەرەکی مەژین و تەواوی هاوکارانمان لە پشتی کامێرا سڵاوتان لێبێ و بەیانیتان باش بە بەهیوای لەش ساغی و ئاسوودەی بۆ هەموو لایەکتان. ئەژین بەیانیت باش. بەیانی باش ئاری باشی تۆ؟ من باشم چووبیتە ناو ئومێدم زۆر باش ئاوازەکەوە. زۆر باش دەستان خۆش بێ بەڕاستی زۆر زۆر بە جوانی دووبارە ئاوازەکەتان ژەنیەوە بەیانی بینەرەکانیشمان باش ئومێدەکەم کە هەموو لایەکتان تەندروستێکی زۆر باشتان هەبێت هاوشێوەی ئێمە کە توانیمان بە شێوازێکی زۆر باش چێژ لەو پارچە میوزیکە ببینین ئێوەش توانیبێتان ئەگەر نانی بەیانی ئەخۆن یاخود تازە لە خەو هەستاون و تەلەفیزۆنەکەتان کردۆتەوە و ڕاستەوخۆ بە خۆشحاڵیەوە تەبعەن بۆ ئێمە خستوتانەتە سەر پرۆگرامی ڕۆژێکی نوێ توانیبێتان سوود لەو پارچە میوزیکە ببینن بێگومان ئێمەش ئەمڕۆ لەگەڵ تەواوی هاوکارانم و هاوکارم ئاری بڕگە و بابەتی ئەمڕۆتان پێشکەشەکەین. ئێ جا ئێمە با دەست پێ بکەین جارێ بچینە لای کاکە ژەنیار و کاکە وەلید کە ئەمڕۆ بە سوپاسەوە باس لە ببورن هونەرمەندی گەورەی کورد و پێشمەرگەی هونەرمەند ئەم نازناوە دیارە بۆ هەندێک لە هونەرمەندی وەکو حەمەجەزا هەڵی دەگرێت چونکە بۆ خۆی زۆرینەی ژیانی لە نێو پێشمەرگادیدا بەسەر بردووە هەتا دوا ساتەکانیشی تەنانەت هەر چەندین گۆرانی بۆ پێشمەرگە و سرودی نیشتیمانی و هەموو ئەو بابەتانی کە سەردەمانێک ئەگەر کەسێک کاسێتێکی حەمەجەزای پێ بگیرایە ڕەنگە لە سێدارە بدرایە ئەم هونەرمەندە لە ناوی مندا هەمیشە بە زیندوێتی دەمێنێتەوە، ئەمەشە وای کردووە ئێمە لە نێو پڕۆگرامی ڕۆژێکی نوێ و بە یارمەتی هاوکارانمان ئەمڕۆ گفتوگۆیەک بکەین کە ئەگەر بکرێت چۆن لە کوردەواری خۆمان ئەڵێ دڵۆپێک لە دەریایەکیش باسی هونەرێ بکەین ڕێز و وەفایەکە بۆ ئەم هونەرمەندە لەگەڵ کاکە وەلید و کاکە ژەنیار بە سوپاس ئەمڕۆ باسی ئەکەین زۆر زۆر بەخێر بن سڵاوتان لێ بێ. سڵاوتان لێ بێ باشن. حەمە جەزا و پیانۆ و فلوت یانی هەست ناکەی من تۆزە کە بیرمان لەوە کرد و پێش بەرنمەکە شتێکمان وت زۆرێک لە گۆرانیەکانی ڕەنگە بۆ ئەم ڕیتمە نەبێ وانە ڕەنگە ڕەنگە ڕەنگ وانە بۆ ئەم ئامێرانە نەبێ وانە بەڵام بۆ ئامێری تر ئەبێ چۆن خۆتان گونجان لەگەڵم ڕۆە سەرەتا بەینتان باش ئومێدوارم ئەمڕۆ ڕۆژێکی ئارام و جوان بێت بۆ سەرجەم بینەران هەڵبەتە ئێمە بابەتێکمان هەڵبژاردووە کە بتوانین هەر بەرنامە و باس لە هونەرمەندێکی ڕەسەنی کوردی بکەین، باس لە ئاوازبێژێک، دەنگبێژێک، مەقامبێژێک بکەین لە باشووری کوردستان. نەک تەنانەت ئەتوانم بڵێم زیاتر سەرەتا چەختەکەین لە باشووری کوردستان و پاشان ئەچین بۆ بەشەکانی کەی کوردستانی گەورە. ئامێری پیانۆ و ئامێری فلوت دوو ئامێری ڕۆژئاوایین ڕاستەکەی ئەجا وابزانم بەرنامەی پێشتریش باسی ئەوەمان کرد کە پێویستە بۆ نمونە ئەو ژەنیارانە دیراسەتێکی تەواو یاخود زانستێکی تەواو دەربارەی زانیاریی تەواویان هەبێت دەربارەی ئەو ئامێرانە ئنجا پاشان چۆن بتوانن لەگەڵ ئاوازی میلۆدی ناوچەکانی خۆیانە بیگونجێنن وایە تۆزێ قورسە ئەمەیان لەبەرئەوەی ئێمە لە باشووری کوردستانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا ئەژین موزیکی ئێمە لەگەڵ موزیکی ڕۆژئاواییە جیاوازی زۆرە ئێمە لێرە ڕەنگێکی کە ئەژەنین هەستێکی کە کار لەسەر بابەتێکی کە ئەکەین بۆ نمونە ئێمە لێرە کار لەسەر شێوە ئاواز و مەقام ئەکەین لە ئەوروپا کار لەسەر ئەو بابەتە ناکرێت کار لەسەر ڕەنگی موزیکی کلاسیکی ئەکرێت کە پێکهاتووە لە چەند scale ێک چەند پەیژەیەکی موزیکی عەفوو جا خۆگونجانن یاخود ژەنینی ئەو میلۆدیانە هەڵبەتە بەشێکی ئاسان نییە لەبەرئەوەی ئێمە لە هونەری موزیکا تۆن و نیو تۆن و چارەگە دەنگمان هەیە، با بڵێین دەنگ و نیو دەنگ و نیو پلە دەنگی لەگەڵ چارەگە دەنگیمان هەیە، پلەی چارەگی ڕوع پلەیی با بڵێین. بۆ ئامێرە ڕۆژئاوایەکان تۆزێ قورسە لەبەرئەوەی سیستەمی structure ی ئەو ئامێرانە با بڵێین داڕشتنەوەی ئەو ئامێرانە بە تایبەتی فلوت بەو شێوازە داڕێژراوە تەنها میانەی یەک تۆنی و نیو تۆنی تیا بێت واتە microtone نیو پلەیی تیا نەبێت. ئێستا بەوەی حەمە جەزا ڕووبەڕووی ئەمە بوونەوە؟ ئەمە تیای نییە، تیای نەبوو، بەڵام من خۆم ڕێچکەیەکم دۆزیوەتەوە لە ئامێری فلوتە بەپێی دراسەتی خۆم با بڵێین چەند ساڵی کە ئەزموونم کردووە لە ئامێری فلوتە ڕێگەیەکم دۆزیوەتەوە کە چۆن بتوانم ئەو چارەگە دەنگانەش بژەنم ئەمەش خۆشبەختانە وا ئەکا کە بۆ نمونە فێرخوازەکان ئەوانەی کە ئێستا وانەشیان پێ ئەڵێمەوە، خۆشبەختانە بەشێکی زۆر بە جوانی جێبەجێی ئەکات، ئەمانەی هەمووی پێ ئەڵێمەوە لە داهاتووە لە کتێبێکا بەردەست ئەبێت. باشە بۆی ئاماژەی پێ بکەم. باش تۆ باسی فێرخوازەکانە کە فێرخوازەکان دانیشن بە دیارم پرۆگرامەوە گوێشە لێ بگرن وەکو محازەڕێک بەشێکیان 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 دوایی ئەمانە بکە بە پرسیار بۆی دانیشن بە دیارمانەوە بەڵێ چیم وت نە بەشێکیان بەشێکیان بێگومان لەبەرەوەی من لە وانەکانیشا تەنها وەکو وەکو ڕۆبۆتێک نایەم دەرسی ئامێری فلوتەکە بڵێمەوە دەرسمەوە نەخێر من مامۆستایەکم هەبوو لە فەرمانگەکەیا کە دەوام مەکرد ئەیوت ئەیوت مامۆستا وەلید مامۆستا ئەبێ مام بێ ئەجا وەستا بێت سەردار هەورامی لێرەوە سڵاو ڕێزم هەیە بۆی بەڕێوەبەر بوو ئەیوت ئەبێ مام بێ و ئەجا وەستا بێت ئەجا ئێمەش لەگەڵ فێرخوازەکانە ئەبێ مام بین ئەجا وەستا بین زۆر باش ئەجا ڕاستەکەی ئەمڕۆ با بینەوە سەر بابەتەکەی خۆمان باسی هونەرمەندی نەمر پێشمەرگە توانیم بڵێین هونەرمەندی پێشمەرگە خوا لێ خۆش بوو حەمە جەزا حەمە جەزا کوڕی حاجی عەلی بەگ خەڵکی سلێمانی لە سلێمانی لەدایک بووە لە 1949 بێگومان سەرەتای ژیانی کە لە تەمەنی لاوێتیەوە کا و سەرگیری ئەکات و پاشان سەختی ژیان وای لێکا کە ڕوو لە پێشمەرگایەتی بکات و ڕوو لە شاخ بکات و کار بکات بڕوا بکە کاک ئاری یانی سەختی ئەو ژیانی ئەو سەردەمە چەند جوان بووە بەڵام سەختی لە چیا بووە بۆ نمونە کاتێک کە تۆ بژێوی ژیانت نەبووە بەڵام لەگەڵ ئەوەشا هونەرت تیا بووە ڕاست. حەمە جەزا یەکێ بووە لەوانەی کە دەنگێکی کریستاڵی زۆر ناسکی هەبووە حەمە جەزا ئێمە ئەگەر لە هونەری موزیکا ئەگەر ئاماژەی پێ بکا ئا. چوار دانە دەنگمان هەیە کە بۆ منە لە دەنگی بۆ منە مرۆڤ ئادەمیزاد پێک یە bass و بۆ منە bass و تینۆر و ئاڵتۆ سۆپرانۆمانەیە دوانەکەی تر بۆ بڵێم بۆ کوڕە بڵێم بۆ پیاوە کە bass و تینۆرەکە bass بۆ منە دەنگە دەنگی گڕی بۆ منە پیاوانە تینۆرەکەی دەنگی تیژێتی و بە هەمان بە پێچەوانەوەشەوە بۆ ئافرەتانیش هەمان شت دەگرێتەوە کە دە تۆ تۆزە لانی دانیشە با نەڵێن هەر لە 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 لاوە پیشانێ ڕوو تۆزە ڕوو بکە لەو کامێرە با دەمچاو ئەنجا مەبەست مەبەست لەو چوار چینە کە کاک ژەنیار باسی ئەکا باشە ئێمە دەنگی گڕ ئەها هەندێ جار سەیرەکەی لە دەرەوە یاخود لە لە گەشتێکا یا لە سەیرانێکا کەسێکە بینی دەنگی ئەمەنە گڕە یەکسەر لە خۆتەوە تووشی شۆکە بی ئەو دەنگە ئەبێ چی بێ وەنیە قوڕگی ڕاستە زۆر بە شێوازێک قسە ئەکا tone ەکانی ئێستا وەکو ئێمە ئاسایی نییە ئەگەر چین دەنگ داگرین ئەڵێ بەو شێوازە قسە ئەکەین زۆر گڕە بێ بەڵێ چینی دووەممان هەیە تۆزێ بەرزترە چینی سێیەممان هەیە بەرزترە چینی چوارەم زۆر بەرزە ئینجا حەزەکەم لە خودی مامۆستا مامۆستای گەورەمان حەمە جەزایە زۆرینەی یانی زۆرینەی ئەوەی کە لێکدانەوەیان بۆ کرۆ کاڵێن چینی سۆپرانۆ هەبووە کە ئەوە چینی دەنگی هەرە بەرزی ئافرەتانە کە ئافرەتانە. یانی توانیویەتی دوو ئۆکتاڤ یانی دوو هەشت پلە دوو هەشت پلەی کە شانزدە بۆ 20 پلە ئەکا لەوە زیاتر بڕوا کە ئەمەش بەڕاستی خۆزگە یانی زیاتر دراسەیان لەسەر کرا زیاتر بە ئەو بابەتە ئەمە هیچ دراسەیەکی لەسەر نەکراوە هیچ تا ئێستا دراسەیەکی بە بەس بەداخەوە لەسەر خوێندنەوەیەکە نەکراوە. ئێوە خۆتان بۆتان هەیە و بەڵێ بە نسبەت مامۆستای گەورە من هەچ کاتێک گوێی لێگرم نەک ئەوە یانی لەوانەیە دڵم پڕ بێک ئەو هەموو نیشتیمان و ناشناڵی پێوە بووە ئەو نیشانەی ئەو هەموو نیشتیمان پەروەری پێوە بووە جگە لە جوانی و ناسکی ئیشەکانی کە چەند ڕۆمانتیکی و ڕۆمانسین لە هەمان کاتا بۆنی نیشتیمانی پێوەیە بە یانی دڵنیاییەوە. من من زۆر کات ئەوە ئەوەم لا سەیرە پێویستمانە ئەو تا ڕۆژەشی ئەمرین گوێمان لە گوێبیستی لە گوێبیستی کارەکانی بین زیاد لە 212 کاری تا ئێستا بەرهەمی هەیە بەڵام بتوانین سوودی لێ وەرگرین بتوانین بکرێ هیچ نەبێت بشکرێ بە بۆن بە نەشیدێ بشکرێ بە ئیشێک بنووسرێتەوە دووبارە تازە کرێتەوە شتێکی هەر جوانە چونکە مامۆستا بەڕاستی بەڕاستی بۆنی نیشتیمانی لێ بۆنی جوانی هەموو کوردی لێ. بە دڵنیایەوە خۆی ئەوەی کە ئێستا ئاماژەی پێکەی ئەرکی ئێوەیە کە پارچەکانی بە شێوازێکی زۆر جوان دووبارە ئێوەی گەنج هەوڵ بدەن کە ئەو پارچانەی کە ئێستا ئاماژەتان پێکرد ئیتر نیشتیمانیەکان بێ ئاوازەکانی تری هونەرمەندی گەورە حەمە جەزا بێ دووبارە بە شێوازێکی تازە بە فۆرمێکی تازە کاری بۆ بکەنەوە بیەنەوە بە گوێی ئەو کەسانەی کە ڕەنگە لەو سەردەمایە گوێبیستی هونەرمەند حەمە جەزا نەبووبن یاخود ڕەنگە نەوەکانی ئێمە بن بۆی دواتر بزانرێت کە لەو کاتە سەختانەشا کە ژیان چەند سەخت بوو ئاری من ڕەنگە زۆربەی کات کاک وەلید کاک ژەنیار بۆ ئەوەی بگێڕمەوە ئەو هەموو ئاوازە جوان و ئەو هەموو کارە جوانە هی ئەو سەختیانەی ژیان بووە کە چەند سەختی ژیانیان دیوە ئەوەنە زیاتر هانی داون تاوەکو کاری جوانتر بەشێکی بەشێکی ئەوە بووە کە بۆ نمونە ئەمەنە خۆشەویستیان بۆ خاک و نیشتیمان هەبووە ئەمەنە خۆشەویستیان بۆ هونەرەکە هەبووە بەبێ بوونی هیچ با بڵین ئامێرێکی quality بەرز. ئامێرێکی تۆماری، تۆماری دەنگی. باشە هەوڵیان ناوە بۆ نمونە لێرەوە بۆ ناوچەیەکی کە چوون بە قەوان یاخود بە بە کاسێتەکان ڕیکۆردیان کردووە ئەمەش quality زۆر زۆر خراپ بووە کە ئێستا ناتوانین بۆ نمونە تەنانەت ئەو دەنگانە چارەسەری بکەین چاکی کەینەوە تەنانەت من ڕۆژێکیان ئەوە نییە لە بەسەرهاتێکی کوردستانە کاتێک کە تیرۆرستانی داعش کە ڕوو لە کوردستانەکەن پەلاماری کوردستانیان نا بیرم یە لە یەکێ لە کەناڵەکانە میوانێ تەلەفۆنی کرد لە نەتەوەی تورکمان بوو. باشە. وتی وتی بڕواو هەبێ ئێمە لە لە سەردەمانێکە لەسەر گۆرانییەکی خوا لێ خۆش بوو حەز حەمە جەزا هەستمان بەرزەوە بوو ئەمانتوانی بۆ نمونە خۆڕاگر بین و بمێنینەوە لە شوێنەکانمان وتی هۆ کاکی پێشمەرگە وتی وای لێ کردین کە لە شوێنی خۆمان نەجوڵێینەوە بەرەنگاری ئەو ئەستەمانە بووینەوە کە ڕووبەڕوومان نەبوویەوە. یانی تەسەوری ئەوە بکەن نەک تەنانەت لە ناو نەتەوەی خۆمانە لە ناو کوردا هەن نەتەوەکانی کەشە کاریگەری هەبووە. پێم وابێ ئێستاش هەر کە گوێ لە هۆکاکی پێشمەرگە ئەگریتەوە لە هەر زەمەنێکا بەداخەوە کوردستان بەردەوام یانی ئەڵێی لەسەر ڕەقەم یانی نەهامەتی شتی لە دوای ناخۆشمان بۆ نەهامەتی و بۆ خۆش دروست بێگومان. دەبێ لەم کاتەشا کە گوێی لێ ئەگریتەوە ڕەنگە هەر یەکێک لە ئێمە خۆ پێشمەرگە نەبین لە ماڵەکانی خۆمانا بەڵام بەڵام هەستی گوشینێکی ئەجوڵێ. زۆر هەستێکی پێشمەرگایەتی باشمان لا پێ دروست ئەدا. دەکات ڕاستە ئەگەر توێژینەوەش هەبێ ببورە کاکە ژەنیار ڕەنگە ئەگەر توێژینەوە هەبێ من دڵنیام کەسانێک هەبوون لەو کاتانەدا بەهۆی ئەو سروودان و مەقامانەی حەمە جەزاوە بوون بە پێشمەرگە یانی نەچوونەتە ڕیزەکانی پێشمەرگە بوون بە پێشمەرگە کاکە ژەنیار گیان. من پێشەکەی من لەسەر بابەتێک قسە کەم من بێگومان میوزیک خۆی شتێکی جوانە یا بڵێم هونەرێکە کە پێویستە هەموو گەلانێ جێبەجێی کەن بەڵام مەبەستێکیشی هەیە کە زۆر کات پێویستەکە refresh ی هەم هونەرەکە بێتەوە و هەم لە چۆڵی خەڵکانیش یا گەلانیش گوێبیستی بنەوە. بە نسبەت کارەکانی مامۆستای گەورەمان حەمە جەزا کە زۆرینەی بۆ منە نەتەوەیی بۆنی نەتەوەی پێوە بووە، بە ڕای من دووبارە خزمەتێکی ئاوی ئاوی یاوەتەوە بە هونەر و هونەرەکەی خۆی و موزیکەکەی خۆی نەک موزیک بە موزیک بە گشتی چونکە ئێمە پێویستە لە هەموو گەلێکا وایە ئێستا بۆ منە لە گەلی ڕووسیا تا بۆ منە 1950 کانیش مۆسیقای حەز مۆسیقای حەماسەتیان هەبووە جگە لەوەی کە بۆ منە خەڵکەکەیان زیاتر خوێن ینی گەرم بوون لەوەی وروژێنەر بووە زیاتر. وروژێنەر بووە ئەوەنەش موزیکەکان پتەوتر بووەتەوە بۆ لەبەرئەوەی refresh ی هەردوو لای کردۆتەوە هەردوو لای تازەگەری و نوێ کردۆتەوە پێویستەکە هەچ هونەرمەندێ جگە لەوەی کە لەسەر بابەتێ لەسەر شێوازێک ڕا بۆ مەبەستێ پێویستە مەبەستێکی نەتەوەیی پێوە بێ گرنگە ینی گرنگە تۆزێ تووڕەبوونی پێوە بێ ڕاستە میوزیک سروشتە، ڕاستە میوزیک ڕەنگێکە، بەڵام ڕەنگی ئەوەشی ئەبێ پێوە بێ تا بتوانین دەوڵەمەندتر بێ، تا توانین زیاتر چۆن ئەڵێی میوزیکەکەت بمێنێتەوە، چونکە میوزیکی تۆ لە ڕاستیدا هەر میوزیکە تووڕەت دەکات، بێتاقەت دەکا، هەم هێورت دەکاتەوە، بۆیە پێویستەکە ئەم خاڵەش بگرین. من ناڵێم تووڕەبوون شتێکی باشە، بەڵام تووڕەبوون خاڵێک ئەگرێتەوە کە میوزیکەکە بپارێزێ. بۆ؟ لەبەرئەوەی خاڵی نەتەوەیی زۆر خاڵێکی گرنگە لە میوزیکا چونکە هەر میوزیکە حەماسەت هەڵەسێنێ هەر میوزیکە چەنەها بۆ منە جەنگ ڕووی یا بە درێژایی هەزار هەزارا سەدە سەدا 2000 سەدە هەر drums و بۆ منە میوزیک و فلوتیان بەکارێناوە کە لە جەنگی کە لە جەنگی ڕووبەڕووی یەکترا بڕۆن و ینی ورە و ئیرادیان نەڕوخێ ئەم خاڵە بە خاڵێکی گرنگ ئەزانم لەوەی مامۆستای گەورە حەمە جەزاشە ئەتوانم بڵێم بە بۆ بابەتە گرنگەیە باسی کەم. وەکو دواین شتێک کە باسی کەین کاک وەلید زۆر باسی وا کرد ئەڵێ گەنج ئینتیمای نییە بۆ نیشتیمان و ئەم بابەتانەمان زۆر باس کردووە لە بەرنامەشدا پێت وایە گەر ئەو کەسانەی ئینتیمایان نەماوە بۆ نیشتیمان گوێ لە حەمە جەزا بگرن بیر و بۆچوونەکەیان ئەگۆڕێ یانی من هەر کاتێک ئەمەوێت بۆ نمونە داڵغەم لای نیشتیمان بێ داڵغەم لای ئەو بابەتانە بێ کە پەیوەندیدار و حەماسیەتن بە کوردیەوە یعنی ئەگەر پێ دەستبەری بۆ هونەرمەندێک گوێی لێ بگیرێ بێ حەمە جەزا یەکەم شت بێ بێگومان ئەوە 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 خاڵێکی با بڵێین زۆر active ە کە بتوانین کاری لەسەرا بکرێ بەڵام پێش ئەوە بتوانین چۆن مۆرکی موزیکی خۆمان بگێڕینەوە باشە لەبەرئەوەی ئێستا کاک ئاری ئەوەی کە لە ناوەندی هونەری موزیکا ئەیبینین هیچی ئاوازی خۆمان نییە هەمووی ئاوازی هاوردەیە چی ئەگەر وڵاتی تورکیا بێ یاخود چی ئەگەر ئێرانی بێت چی چی بۆ نمونە عەرەبی بێت چی ئەوروپی بێت ئەمانەش هەمووی ڕەنگن هەمووی مافی خۆی هەیە مۆرکی خۆی هەیە زۆر جوانە بەڵام لێ خاڵێکە کە لاواز ئەبێ ئەشێوێنرێت کاتێک کە ئێمە موزیکێکی عەرەبی بهێنین و بەرگێکی کوردی لەبەرکەین ئەمە ناکرێت بەڵام ئەگەر ئێمە بتوانین کار لەسەر ئەو ئاوازانە بکەین کە جەنابت ئاماژە پێکرد بەڵێ زۆر کاریگەرە ئەنی ئێستا ئەی پەری. ئەگەر چەند جارێکی کە ئێمە بیژەنین تەسەوری ئەوە بکە لە لە کۆمێنتەکانە من بە نامە بۆم هاتووە یان بە تەلەفۆن بۆم کراوە کە دەستخۆشی کراوە کە چۆن ئەمەمان زینوو بە کردووەتەوە دڵنیاییەوە ئەمە دەستان خۆش ئەمە بێت هەمووی کاریگەرە دەستان دەستەکان خۆش دەستی بێت ئێوەش دەستان خۆش ساغ. بێت.